لە قورئانی پیرۆزە لە سورەتی البقرە ئایەتی 186 خوای پەروەردگار ئەفەرمێ وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. لە قورئانی پیرۆزە لە هەموو قورئانە لە 14 شوێنە خوای تەعالا وەڵامی پرسیار ئەداتەوە لە 14 شوێنە ئەفەرمێ وەیەسئەلونەکە، هەر حەوتی لە سورەتی ئەلبەقەرەیە یەسئەلونەکە. لەم 14 شوێنە خوای پەروەردگار هەموو جارێک کە ئەفەرمێ یەسئەلونەکە ئەفەرمێ لە وەڵامی ئەفەرمێ قل، واتە ئەی محەممەد پێیان بڵێ، یعنی لە وەڵامە پێیان بڵێ، قل فعلی ئەمرە واتە پێیان بڵێ. تەنها لە سورەتی طاهایە نەبێ کە خوای تەعالا ئەفەرمێ فەقول، یعنی فائێک شەخا لەگەڵیە. بەڵام لەم شوێنە خوای تەعالا لەسەر شێوەی جملەی شەرطی خوای تەعالا فەرمێ وەئیذا سەئەلەکە عیبادی عەنی، ئەفەرمێ فإنی قریب، نافەرمێ فقل، یەکسەر ئەفەرمێ من نزیکم لێیانەوە. وکأنه خوای پەروەردگار ئەوەمان بۆ بەیان بکە کە کاتێ عەبدەکانم پرسیاری منت لێ ئەکەن، یعنی خوا بە زۆری زانیەوە بفەرمێ فقل، یعنی واتای محەممەد پێیان بڵێ، بەڵکو یەکسەر ئەفەرمێ من نزیکم لێیانەوە، یعنی بڵێی تیا ناخا، قولی تیا ناخا. لە جوابی شەرتەکە خوای تەعالا قولی تیا ناخا. ئەمە بۆ ئەوەیە کە بزانین کە خوا زۆر زۆر نزیکە لە ئێمەوە، پێویستی بە هیچ واستەیەک نییە لە بینی ئێمە و خوای پەروەردگارە. یعنی بینی ئێمە و خوا پێویستی بە واستە واستەکاری نییە، بەڵکو یەکسەر تۆ داوا لە خوای پەروەردگار بکە، وەسائیلی شروطی وەڵامدانەوەی دوعا بەجێ بێنە و دوعاکانت بکە و پشت بەخوای پەروەردگار بۆ سەو خوای تەعالا وەڵامت ئەداتەوە. پاشان خوای تەعالا کە ئەفەرمێ وإذا سألك عبادی، ئەفەرمێ ئەگەر بەندەکانم، سبحان الله، زۆر بە سۆز و بە لوتف و بە مەرحەمەتەوە ئەفەرمێ بەندەکانم، یعنی بۆ ئەوەی تەشجیعی من و تۆ و هەموو بەندەکانی بکە کە سەرزەوی هەمووی بەندەی ئەوە، تەشجیعمان بکە کەوا داوا لە خوا بکەین، بێ ئومێد نەبین، بێ ئومێد نەبین لەوەی کە خوای تەعالا وەڵاممان بداتەوە. ئێمە هەموو بەندەی خواین، خوای تەعالایش خالق و پەروەردگارمانە، نابێ بێ ئومێد ببین. کەسانی بێ ئیمان بەڕاستی بێ ئومێد ئەبن لە ڕەحمەتی خوای پەروەردگار. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. بێ ئومێد مەبن لە ڕەحمەتی خوای پەروەردگار ئەی بەندەکانم. خوای تەعالا بە بەندە ناومان ئەبا تاوەکو تەشجیعی من و تۆ و هەموو مسلمانان بکە کەوا خوای گەورە بپەرستین و بێ ئومێد نەبین لە ڕەحمەتی خوای پەروەردگار چەنێ تاوانبار بین.